ئەوە باشیکە ئەوەی کە دەبیندرێت بەڵام ئێستا دووکەڵێکی یەکجار یەکجار زۆرە لەبەرەوەی داعش هەرچی کێڵگە نەوتیەکان و چاڵە نەوتیەکانی ئەو سنوورە هەیە هەمووی گەڕی تێبەرداوە تاوەکو فڕۆکە نەیبینێت ئەو برجەسەرەکەی نیە و شارۆچکەی باشیکە ئەمە ئێستا هێزەکانی پێشمەرگە دوای ئەوەی کە ڕێگە چارەیان نەبوو لەوەی لە بۆمبە چێراوەکان نەجاتیان بێ سەنگەر دروست دەکەن دەچنە پێشەوە سەنگەرە دروست دەکەن و پێشتری سەنگەرێ سەنگەرێ تا دەگەنە سەر شەخص دەکەن ئەو بۆمبێکی چێراوبوو تەقیەوە هاوەن بوویان بۆمبی چێراوبوو هاوەن دێککەوتە نەر سەنگەرەکانی پێشمەرگەوە با لە سەلامەتی پێشمەرگەکان دڵنیا بین با لە سەلامەتی پێشمەرگەکان دڵنیا بین احمد لەگەڵ مابە یەک دقە یەک دقە چۆ بزانم پێشمەرگانە سەلامەتن کاور نێرە بەرەێرە وەرەێرە زین وەرە ئەحمەد ئەحمەد لەگەڵ مەروان لە سەلامەتی پێشمەرگانە دڵنیا بینەوە ئەوە ئێستا شەڕێکی دەسەویەخەی پێشمەرگە و چەکدارانی داعشە لێرە بە قەناسەوە کە شەڕەکەن شەڕەکەن مدراەکانی دەبابەکانی پێشمەرگەش لیان هاتوونە دەدەست وەڵامیان دەنەوە لێرە بە دۆشکە لێرەش بە هەمان شێوە بە دۆشکە ئەوە تا ئەو فیشەکانی داعشەکە یەتە ئێرانەوە کە دۆتە ئێرانەوە شەڕێکی یەکجار قورسە لەنێو ئەو خانووەوەی لێ دەدرێت لەنێو ئەو خانووە تەقەکانی پێشمەرگا کرێت هێزەکانی پێشمەرگەش لە پێشمەرگەکانی هەر بەردەوام و هەرستە پێشەوە هەز دەیانەوێت دەیانەوێت سەرچاوەی ئەو هاوەنە بێدەنگ بکەن کە ناوەناوە لە سەنگەرەکانی ئەوانی دەگرێت شۆفڵەکە هەرستە پێشەوە ئەحمەد ئەو دیبەنانە بۆ بینەرانی تۆری میدیایی ڕوودا بگۆتەوە هاوەنە کەوتە نیەم سەنگەرەوە ئەو پێشمەرگەکانن ئەوە پێشمەرگانە بوو کە ئێستا هاوەندێک کەوتە نزیکیانەوە Thank you.
Sen bobka, ora, sen bobka. Ora, piyam bunu. Ere çu evden git o zeberiz ki. Ere, ere ama gösteri nav gündi. Ava esra sevdala nida. Lahalatın da ana. Bu çu olsun ise ava. Ava gündi mazarına navi. Ava düşse gündi ki. Esra ama gündi kadar giri gündi kadar giri. Daha aç bergiri yaka. Aç bergiri bak. Sesi uzoşka akabak bergiri yaka. Esra hit vuranı maya dahari. Diyen, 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 diyen. Bir şey peşmerge.